ڕۆژە ئەم بەڵایە ڕووی کردووە لەم مەڕە زیاتر لە 200 سەر بە زۆر زیاتر لە 200 سەر مردارەوە بووە بگرە بۆ 70 بۆ 80 ملیۆن دینار ئەخەمڵێنرێت زەرەر و زیانەکەی لە گوندی خانە خۆی مەڕەکەمان کامل 350 سەرە تقریبا 100 سەرێکی ماوە ئێستاکە ئەم نەخۆشیە کە پێیەگا کزێکە تەقریبەن 50 بۆ 60 سەریشی ئاهوا کزە و تووش ئەم نەخۆشیە بووە. بنکەی پۆلیسی قەرەنجیر چوینە ئەوێ بۆی کە بێن بزانین چیە و هۆکاری چیە وتیان نەهاتن بەدەم داواکەمانەوە وتیان ئێوە بێت شکات کەن وتمان ئێمە شکاتمان نییە وەکو شکات شکاتمان نییە بەس وەکو ئاگادارکردنەوە ئێوە ئاگادار بن بۆی بزانن ئەم کێشەیە چییە و لەسەر بۆچی ئەم مەڕانەوای لێهاتووە نەهاتن بەدەم داواکەمانەوە. لایەنی سەحا من خۆم بردم بۆ بنکەی قەرەنجیر ڤێتەنەری قەرەنجیر لەوێ فەحسیان کرد داوام کردووە کە لیژنەیەکیش دروست بکرێت بێن بزانن چییە تا ئیساکە هیچ لیژنەیە دروست نەکراوە نەهاتوونەوە بۆ دکتۆری چەمچەماڵ بردوومە بۆ دکتۆری سلێمانی بردوومە بۆ دکتۆری پیرەمەگرونیش بردوومە فەحسیان کردووە لە فەحسا هیچ شتێ دەرناچێ نازانرێت تایسە لە ڕووی سەحیەوە نازانرێت چی نەخۆشیەکە وەڵایی داواکاریمان لە لایەنی پەیوەندیدار هەیە لیژنەیە دروست کەن بێن بزانن هۆکاری ئەمە چییە بۆچی ئاوای لاتوە چی نەخۆشیەکە بۆی کە وەکو من زەرەرەکەم کردووە خەڵکی تر دووبارە نەبێتەوە و زەرەر نەکات و داواکەم لیژنەیە دروست بکرێ و داواش لە لایەنی پەیوەندیدارەکەم بێ بەهانامانەوە بزانێ لیژنەیە دروستکە لە سەحا لە وەزارەتی کشتوکاڵ بێت بزانێت چییە ئەم کێشەیەمان بۆ چارەسەر کات. بەڵێ ئێمە کێشەی کۆمەڵایەتیمان لەگەڵ هیچ کەسێکا نییە و و نە کەس ڕقی لێمانە و نە ڕقیشمان لە کەس. ساڵ دە ساڵە ماڵم لێرەیە خەریک ئاژەڵداریم هیچ کارەساتی وام نەدیوە بە هیچ شێوەیەک و چەند ماڵێکین چوار ماڵ مەڕدارین لێرانە شکور هیچ زیانی وامان بەر نەکەوتووە ئەمە یەکەم جارە ئەم زیانە بەر من بکەوێ کەوا زیانێکی گەلێ گەلێ گەورەیە. مەڕەکەم ئاوسە لەسەر گوان لێی زاییوە و 200 مەڕم بە بانەوە مردووە دەور سەد سەرێ ماوە ئەوش هیلاکە ئەوەک لە ئەوەش ئیتر ئیمڕۆ و بەیانی و بە دە ڕۆژێ تکە خەلاسە بێ ئیتر نامێنێ. تەنها تەنها ئاژەڵدارەکان و پیاو دۆست و خزم نەبێ تەلەفونی بۆ من کرو ئامادەیە دەعمی من کە لایەنە پەنوەندارەکان هیچیان دەعمی منیان نەکرو تەلەفونیشیان نەکردوە و دەست خۆش سەرخۆشیشیان لێم نەکردوە. منی داوام لە شورتە کرد یەکەم کەڕەت نەهات نەیان کرد بەس ئێمە دختۆری بەیتەرەی خەرەنجیر و بەیتەرەی چەمچەماڵ و تەکیە و پیرەمەگروون چوومانە مەڕمان بردووە فەحسیان کردووە هەر یەک یەکێک ئەڵێ ژەهراوی یەکی هەرکی قسەیەکی کردووە حەمووی دەوا و دەرمانەکەی خۆیان هێنا ئەلێرە سەرفیان کرد و ڕۆینەوە لە دوایانەوە مەڕەکەم زیاتر مرد.